تاری سیم و کوتاهی بلین برنامه که پیشکش دکین خود گفتگوی لباره و دکین اویش بابتی که گرنگه که هولکان با پاراستنی مافکانی جنان و هر وها برگرتن لانجام دانی تندو تیجی برانبر با جنان و هولدان با هنانه دی یکسانی جندری امانت بابتی گرنگن و بابتی کن که به برداومی ل میدیاکان باسی لی و دکری و رخراوکان هاولی بودادن هرچند بداخوا ل ماوی رابردوه او من با دیکر که او رژه ل تندو تیجی برانبر بجنان بداخوا زیادی کردوه بلام هاولکان هیا به تایبتی برایز با طالبانی جگری سروچی حکمت ریمی کردستان همیشه پیداگری لسر او دکال و همو کیسکانی اوانی که کیسی توندو تیجین برانبر بجنان خوی راست و خو دیتا نو بابتا کوا و هروها ببردوامی دا کشی لانه دکات بو قصه کردن لسر ام بابتا لستودیو میانداری برز دکتور تابان محمد که این که برز ان اندامی سنتری جندرین لزانکو اسلمانی دکتور بیانید باش بخیر بیا خواه بخیر بیا با سرطاب زانی دکتور اگر او ایو بدو دا چون تان کرده بیا بوی به بردوامی ام قصان ل میدیا کانا پیداگری لسر اکری و باز لو دکری که پیویسته به همو رگا کان تو نوتیجی برانبر بجنان کم بکری تو ولی هر ماویگ نماویگ دبینین که او رژه بداخو جاری و زیاده که کروکه برزه بیتو و کارکت چیه او که او بدو داشون تان بکر بود؟ اواندی که ام اوکو سنتری جندر که با کلی کلینوی اکادیمی سیر من کرده بیتو خیلی نام من بکرده بیتو یعن ورکشوپ و سیمینار و کنفرانس من اثر کرده بیتو و هکارکه با واقعیت و که روش بر روش بارود خیجان بر و قرصتر آروا. اما لعنتی درونی کسکان هیلاکتر و مندوتر اکا. وند اکا که کمتر برگه سختی کانی جیان بگیرن. کاتی کیش که مرو و برگه سختی کانی نگردو مندوبو دسالاتی خوی بسر بهیسترین ل خوی بهیستر اسپینه. خونه تو آن پیش دسالات که خوی بسری که کاب سپینه که ل خوی بهیستره. ناچار پنابو به هز اویکه لخوی به هستر آبینی تو. لام کمال جایی ما به ام بیروبوچون همیشه بلا و کم پیانوای پیگیش نان ل پیگی کی به هستر آیا. بوی همیشه زالونیم بسر آیا کدوم بچکی دستیان یان با سرچونی مکانی نخی خویان پنام بردو تو اویکه داخل کنیان ل وای سرچ بکن. اما لعنت درونی کی من باس کم بین سر لعنت کم کمالاتی که لعنت کمالاتی که اول لگل بر او بیش چونی کمالاتیه، ابینی که هنیه جار بر بس ل بیروبوچونی کمالگاه درست به بو بر او بیش چونه کن. پیانوایه که هشت ازو بو بر او بیش چونه نه. لمسش او بر او بیش چونه کن خیران دنیا زیادتر گشاکه، دنیا کراوی بروی تاکه کنه، دنیا کراوی بروی جنانو بلین کچ بر ابینیه که دنیا بشوی کراوی بطای بطی لم نوچهی که ایمتی آجین، دنیا زور کراوی و مشکی مروفکان زیادتر کراوی بویا، مروف زیادتر برو پیشو آروه. بلان بربست کومالایت یکا هشتا نگشتو تاوی کبله با من ام لگال ام کردن و یا خون بگن جنم. اما هوکاری درونی و هتی نصر هوکاری کمالاتی و من هوکاری سیمش کم وکو آویکل سنتر بس من نصر کرد بین نخیر بالام. وکو آویکل ناو کمالا همیشه بسیلی اکین. ابی احساتون ترکیه تولم باره. باشه ما کیشمان ل. سزا کیتون دل این حالت عبدریت. دکتر ام کیشمان ل. بونی آساکه یا لجیب جکر نیاست. لجیب جکر نکاتی. بلام کمالک ریکاردان دراوا بون مونا اوه کپیوتره کاته کتور رو بروی بابت چیتون دو تیجه بین ابی تا و کجنان یا خود مترسی اود لسر پیوندی که به هلشی گرم و یا خود پیوندی که با شوانانی که تایبت مندن با معنا هوکاری کن ابن با ریگری کردن تا راده یک همین جگی خویان گردوا بلام مثلا لکه ایسی که کشتنه پیوسته که لس زدنی عراقی ولس زدنی هریمی کردستان ولس داردن نما. بلام برای کاملا گلو چالا کوانانی که لبواریش نه نکاره که پیمانو هنی کیسی کشتن هست سزاکی هری بر لس داردن بیه. یعنی سزای توند به هنی حالتی توند و اکا که کیشکان
ناسکتر بکاتەوە بەشێوەیەکی گشتی بەڵام ئەگەر من پێم وابێ یەکێ بکوژم و لە سجنا بم گرنگەوەی من داخەکەی خۆم بڕێژم جاقێکێکە بە لە سجنا بم ئەمە بیرکردنەوەی هەنێکە بەڵام ئەگەر بزانم سزاکەم زۆر توندا ئەوە هەڵبەتە ئەترسن لەوەی کە ئەو کارە ئەنجام بدەم. یعنی پێویستمان بە هەموارکردنەوەی یاساکە هەیە؟ بەڵێ بەڕای زۆربەمان پێویستە کە لە سزای کوشتنا نەکەر بۆ ژنان ئێمە لەن سێنتەری جێندەر ئێمە داوای یەکسانی جێندەری یەکەین تەنانە لە کوشتنی پیاوانیشە یعنی ئەم ماوەیەک ئەبینی ئەم هەموو خەزورا کوژرێ ئەمەش توندوتیژیە کە هیچی کەمتر نیە لە توندوتیژی زیاتریشە. باشە با ئەم بابەتە گفتوگۆیە بەردەوامی پێدەین. بابەتێکی گرنگی باس کرد کە بەڕاستی لە سۆشال میدیا و لە میدیاکانیش ئەم چەند ماوەی ڕابردوو بە بەردەوامی ئەم قسەیاکرایە توندوتیژی ئەکرا لە بەرامبەر بە ژنان. مەسەڵەن بۆ نمونە توندوتیژیەکە کرا زاوایەک خەزوورێک کوژێ، خەزوورێک زاواکەیە کوژێ. هەندێک جار بازدەوە دەکرا ئەمانە زۆربەی بەهۆی کێشەیەکەوە کە دروست بۆ کە کێشەی ژنیان بۆ دروست یا کێشەی ژنانە دروست بۆ بۆیان. ئەمەش بۆ خۆی جۆرێک لە توندوتیژی نییە بەرامبەر بە ژنانەکرێ؟ بەڵێ جۆرێکە لە توندوتیژی بەڵام ناتێگەشتێکی کۆمەڵایەتی هەیە لە مەسەلەیە. بۆ نمونە لەبەرەوەی کە ئێستا داکۆکێکی زۆر لەسەر ژنان هەیە پێیان وایە کە ئەگەر هات و کەیسەکە بە کوشتنی ژنان بێ ڕەنگە خورستتر بێ لەسەریان بۆیە بازێن بەسەر کەسی یەکەمی ژنەکەی یا مێردەکەیەتی یا باوکێتی ئەڵێ لەوانەیە ئەمە ئاسانتر بێ بم. بەڵام کوشتن هەر کوشتنە ئێمە ئەبێ بیر لە مرۆڤ بکەینەوە یعنی کە ئێمە وەکو سنتەری جێندەر کە باسی باڵانسی جێندەرێکین کە باسی یەکسانی جێندەری باسی دادپەروەری جێندەری یەکەین مەبەسمان لەوەیە کە ئەبێ هەموو کەسێ وەکو مرۆڤ سێر بکرێ. نابێ بڵێ ئەمە پیاوە ئەمە ژنە ئەمە باوکە ئەمەیان برایە ئەمەیان ژنەکەم ئەمەیان خەسوم ئەمەیان خەزوورمە نەخێر هەموویان وەکو مرۆڤ یەک سێر بکە کەواتە بەڕای هەنێک لە ئەو کەسانی کە لەم بوارە کاریان کردووە پێیان وایە لەبەرەوەی کە کەیسەکانی ژنان تۆزە توند کراوەتەوە بازیان ناوە بەسەر ژنانە بۆ کەسی یەکەمەکانیان لە پیاوەکان. باشە هەندێک لە کەیسەکان جاری وا هەیە مەسەل کاتێکی زۆرە خایانێ کە توندوتیژی بەرامبەر بە ژنانەکرێ کەیسەکانیان ماوەیەکی زۆرە خایانێ هەتا کەیسەکە یەک لابێتەوە. ئەمە بۆ خۆی چکاردانەوەیەک یاخود چلێکەوتەیەکی هەیە لەسەر خودی ژنان خۆیان و بە تایبەتی لێکەوتی هەیە لەسەر ئەوانەی کە هەمیشە لە سەنگەران بۆی کە توندوتیژی بەرامبەر بە ژنان بنوێنن. بەڕاستی من ئەو سیستیە لە دادگاکانی کوردستانە ئەبینم یعنی دەرفەتی پێیان کە ئەم داخی دڵی خۆم دەرببڕم زۆر سپاس دەکەم چونکە بەڕاستی بە هیچ جۆرێک نابێت هەنێک کەیس هەیە تەجیل بکرێ هەنێک کەیس هەیە ئەو مودە زەمەنیە زۆرەی بۆ پێ بدرێ. لەگەڵ هاوڕەیەک ئێمە لێکۆڵینەوەیەکمان هەبوو لەسەر زمانی دادگا لەسەر دەرونی لەسەر کۆمەڵە بابەتی تایبەت بوو بە خۆمانەوە کە پێویستی کرد ئامادەی کۆمەڵە جرسی دادگا بین لە ئامادەبوونی جرسی دادگاکە تۆ بێ گوێ بگری دابنیشیت باحسی دانیشی لەوێ گوێری تا ئەو چەند جلسەیە کۆتایی پێیە. سێرەکەی ژنێکە هاتووە ئەڵێ من ئەمەوێ سەفەر کەم و مێردەکەم ڕێگە نایات جابەتەوە ڕێگە نایە مناڵەکەم لەبەرەوەی کە مێردەکەی ئامادە بوو جرسەکە داخرا بۆ دوومانی تر یەکێک تر هاتووە داوای نەفەقەی مناڵەکانێکە لەبەرەوەی کە کابرا ئامادە بەرە بۆ داخرا بۆ دوومانی تر یعنی زۆر نامعقول لە دواخستنی جرسەیەک بۆ دوومانی تر پێویستە ئەمە پێداچوونەوەی پیا بکرێ کە نێوانی جرسەکان هیچ نەبێ کەم بکرێتەوە کە گورجوگوڵیەک لە بە دواداچوونی کەیسەکانە بکرێ کاتێک کە یەکی لە دەرگای دادگا ئایا بۆ کێشەیەک با پێچوانەکەی باسکەین کاتێک کە پیاوەگێت لە دەرگای دادگایە ئەڵێ من کێشەم هەیە لەگەڵ ژنەکەمە زوو بۆیان چارەسەر کە با نەگاتەوەی کە یەک بکوژن یعنی ئەگەر هاتوو دادگا زوو بۆیان چارەسەر کە یا زوو ڕێکیان خاتەوە یا زوو لە یەکیان چاکاتەوە ناگاتەوەی یەک بکوژن. بەڵام ئەم کابرایە بیر لەوا کاتەوە ئەڵێ من ئەگەر کێشەکەم بەرمە دادگا بڵێم ئەم ژنم خراپە بڵێم ئەم مێردەم خراپە بە دوومانگ دوومانگ بۆم تەجیلەکەن سێرەکەم ساڵێکم پێچێ لە دادگا وەڵا با خۆم بەدەستی خۆم کێشەکە حلکەم ئاسانترا یعنی ئەمە ئەم دواکەوتنی کێشەکانی ئەو دواکەوتنەی کێشەکانی دادگاوە ئەکا کە ئێمە خۆمان کێشەکانی خۆمان چارەسەرکەین چاوەڕی دادگا نەکەین. باش هەندێک جار لەوانەیە گلەیەکە لە یعنی هەندێک جار ئەگەر کەمیش بێ گلەیەکە لە ژنام کرێ بۆی کە ئەو کاتێک کە ڕوبەڕووی توندوتیژیە بنەوە هەندێک هۆکاری کۆمەڵایەتی یا خودەوەی کە ناکرێت و ئەیبێ بچی شکاتکەی یا سکاڵای خۆی بکەی
کەیسەکان بەردەوامیانە بێت دواتر شتی گەورەتری لێکێتەوە. ئەمە بەشێکی نییە لە کێشەکە. ئای بەو ترسیشە. ئای بەو ترسیشە پێیان ئەڵێکە نابێ بەو جۆرە بێ. دوای ئەوەش هەزمکردنی لەلایەن کۆمەلگاوە قورسە بێ بۆیان. بەڵام ئێمە لە شتێ تێنەگەیشتوین لەوەی کە هەموو مرۆڤێ مافی هەیە. داواکردنی مافیش لە دادگا مەرجنیە ئیتر هەموو جارێ بۆ بەرامبەرەکەم خراپ بکەوێتەوە. من کاتێ ئێسایەم بۆ کورسات سێرەکەم ئەگەر ڕێزێکم لێ نەگیرێ، ئەگەر داوای مافی خۆمکەم بڵێم وڵا کورسات ڕێزی لێ نەگرتم، ینی ئەو من زوڵمم لێوە کرد. نەخێری ینی زوڵم نییە. منە ئەچم داواکەم بەڵم ئەم ڕۆڕەکە هاتم بۆ کورسات ڕێزیان لێ نەگرتم و داوای حەقی خۆمەکەم. ئەمە تا ئێستا خەڵک نەگەشتوە ئەو تێگەیشتن کە داواکردنی حەق هەموو جارێ سوکایەتی نییە بۆ بەرامبەرەکە، بەڵکو بە هۆشێنانەوەیەتی وەکو چۆن ها دایکێک مناڵەکەی زۆر هارو هاجێکە لە پرازلەیەکی پیاکێشی هۆشیێتەوە بەرخۆیە. ئەمەش وەکو ئەو وایە، ینی ئەبێ ئێمە لەگەڵ کرانەوەی دنیاە چۆن سەیارەکانمان گۆڕێەوە بە مۆدیلی بەرزوو، چۆن خانەکانمان لەسەر ئاخر مۆدیل لە گۆڕین و هەموو ساڵێ سەفەرەکەین، ئەمە کرانەوە بوو بەڕووی دنیاە. چۆن سەتەلایتمان هەیە و مۆبایلی زیرەکمان هەیە و هەموو شتێکمان هەیە و هەموو ئامێرە کارەبایەکانمان وەکو پێمانەڵەژنی ئێستا لە ئیسراحەتان هەموو ئامێرە کارەبایەکانمان هەیە. ئەمە هەمووی کرانەوە نەبوو بەڕووی دنیا، ئەیدەبا مێشکیشمان بکەینە بەڕووی دنیا. لە دنیاە لایانی دەرونی و کۆمەڵایەتی زۆر لە پێشەوەیە. ئەبێ ئێمەش لەگەڵ ئەم لایەنە دەرونی و کۆمەڵایەتیە بڕۆین لەگەڵ. هەموو شتی عیب نییە، هەموو شتی خراب نییە، هەموو شتی ناشرین نییە، هەموو شتێکیش بەخراب بەسەر منە ناشکێتەوە. مەرجنی هەموو شتێک بەخراب بەسەر ناشکێتەوە، ئەوی کە جاران لێکدانەوەی بۆکرا. دکتۆر با دوا پرسیار لە بەڕێز بکەم. ئەویژەوەیە کە هەندێک جار کە بینین ئەم کەیسانەیەتە پێشەوە بە تایبەتی کەیسی تونند و تیژی بەرامبەر بەژنان لە دەرەوەی یاسا هەوڵەیرێ چارەسەر بکرێ. ئەمایان تاچەند کاریگەری لەوەی کە تۆ ئەگەر تونند و تیژی بەرامبەر بکرێ مادەم لە دەرەوەی یاسا کرێت تۆ هەر جاریوا بێدەنگی لەکەی. بڕات هەبێ هەنێ جار ئەو کەسایەتە دیارانی ناو کۆمەلگا یان کەسایەتە دیارەکانی ناوخێزان دوران لە دەرگا گرنگترە. ئەگەر ئەو کەسانە کەسانێکی بڵین لەسەر حەق بن، حەقانی بن وەکو خۆمان ئەڵێ. ئێمە چەنەها جار لە کۆمەلگای کوردەواری ئەمە کۆمەلگایەکی تاوەکو چەند ساڵێ پێش ئێستا و ئێستش بەشێکی باشە ناو کۆمەلگایە، کۆمەلگایەکی عشایرە. ناو کۆمەلگای عشایرانە پیاوی وای تایە بەقە شەش حاکمیەم کوردستانە قسەی باشی لایە و قسەشی ئەڕوا. بەقەت ئەوان ئەتوانی کێشەکان حلکە. ئەگەر هاتوو کێشەکان بەلایانی باش حل بکەرە ناو کۆمەڵە، ئاساییە بۆچی ئەم لایەنە کارگێڕێشی تێ بکەوێت. بەڵام دیوەکەی تری پرسیارەکەی تۆ لەوایە کە هەر جار کێشەکان بە خراپ ئەشکێتەوە بەسەر تا حلکردنەکەی بە خراپ ئەشکێتەوە بەوەی کە لۆمەی ئەم کەسە ئەکرێ ئەم بڵین ئەم وەکو پێموتی من وەکو لەبەرەوەی وەکو جێندەر قساکەم پیا و ژن بە یەکسانی باسەکەم. لۆمەی ئەم پیاوا کریا، لۆمەی ئەم ژنا کریا لەوەی کە زیاتر قبولی ئەو حاڵەتانە بکات و پێویست ناکات دەنگ هەڵبرێ لە ئاستی ئەم تند و تیژیانەیە. جا ئەگەر لە سەرەتای بەرنامەکەیە پرسیارم لە جەناب بتکرد و پێشم خۆش بوو کە لە سەرەتاکەی بڵام بەڵام قسەکردنەکانمان بڵین تاخیری کردم ئەوەیە کە مەسلەی توندوتیژی پێویست ناکات بیبەستینەوە بە شانزە ڕۆژەوە. وەکو ئەزانین ئێمە شانزە ڕۆژی بەرەنگاربوونی توندوتیژیمان هەیە. هەموو ساڵێ لەو کاتانە کۆنفرانسی گەورە ئەکرێ، چالاکی زۆرە باس ئەکرێ. ئەم بەیانەیە کە هاتم بۆ ئێرە یەکەم پرسیار لە تۆ بووتم بۆچی ئەمڕۆ باسی ئە بابەتاکەن زۆر جێی سەرنج بوو، زۆر جێی دەستخۆشیە. پێویستە هەموو دەقەیە بیری خەڵک بخرێتەوە کە توندوتیژی لە هەموو کاتێکا خراپە، لە هەموو کاتێکا ناشرینە. پێویستە لە هەموو کاتێکا بەری لێ بگرین، نەک تەنها لە کاتێکی دیاری کراوە. توندوتیژی لە هەموو کایەکی کۆمەڵا هەیە، لە هەموو سوچێکە هەیە. توندوتیژی لەو کاتەوە دەستپێکە کە مناڵێک پەروەردەکەی کەواتە من هەمیشە وەکو قسەکەی کاخوبا تاڵەبانی کە لە کۆنفرانسی 2020 تا بوو وازام کۆنفرانسی سەنتەرەکانی جێندەری زانکۆی سلێمانیە لەوێ باسمان کردوتمان توندوتیژی لەو کاتەوە دەستپێکا کە ئەم دایکە ئەم مناڵە پەروەردەکە. توندوتیژی لە دایکەکانەوە دەستپێکا ئێمە چۆن مناڵە گەخێنا ئەو کۆمەلگایەوە. من هەمیشە پێی بڵم کورم عیبە ئەوە، کورم تۆ پیاویت و کورم تۆ ئەبێ ئازابیت و کورم تۆ بۆ دیفاع لە خۆ نەکرد. ئەو کوڕشکە گەورە بوو هەڵبەتە هیچ خوڵ ناکات لە چوار دەوروبەرەکەی. دەست خۆش بێ. زۆر سپاس بۆ دکتۆر تابام محەممەد ئەندامی سەنتەری جێندەری لە زانکۆی سلێمانی. سپاس دەکەینە ئەمڕۆ لەگەڵ ماڵەوە. دەستتان خۆش بێ.